سڵاوتان لێبێ بەڕێزان، لە فێرکاری ئەمجارە باس لە چۆنێتی دروستکردنی ئەم جۆرە لینکە دەکەین کە دەتوانی لینکی هەموو تۆڕە کۆمەڵاتەکان تێیدا دابنێی و لە bio ی ئەکاونتەکەت دابنێی، بۆ نمونە لە bio ی ئینستاگرام یان لە تیکتۆک وەک ئەوەی دەیبینن کە کەسی بینەر دەست لەسەر ئەو لینکە دادەنێتن دەتوانێت ئەکاونتەکانی ترت ببینێ لە تۆڕە کۆمەڵاتەکانی تر، بۆ نمونە یوتوب، ئینستاگرام، سناپچات، فەیسبوک، تەلەگرام، تیکتۆک، چەندی تریش. وای دابنێ کە کەسێک هاتە ناو ئەو لینکەیە و دەیەوێت سناپچاتەکەم ببینێ دەست سەر ئەو هێمای سناپچاتە دادەنێ یەکسەر سناپچاتەکەم دەبینێتن ئەگەر public profile بی یان ئەکاونتی شەخسی بیتن لێرە توانی add ت بکاتن یان بیەوێ بڕاتە ناو کەناڵی تەلەگرامەکەم هەر دەست لەسەر ئەو تەلەگرامە دابنێ یەکسەر دەڕاتە ناو کەناڵ تەلەگرامەکەم و دەتوانێ بابەتەکان بینی یان subscribe ی کەناڵەکە بکاتن. بۆیە گەر حەزتان لە فێرکاریە هەتا کۆتایی ڤیدیۆکە لەگەڵم بن. سەرەتا گەر بەڕێزت بینەرێکی نوێی لە کەناڵی یوتیوبەکەم هیوادارم subscribe ی کەناڵەکەمان بکەی و زەنگۆڵەکەش چالاک بکەی بۆی بەردەوام بینەری فێرکاریەکانمان بی. بۆ دروستکردنی ئەو لینکە پێویستمان بۆیە ئیمەیلێکی جیمەیلمان هەبێتن. سەرەتا دەبێ نۆتێک بکەینە بۆی لینکی هەموو تۆڕە کۆمەڵاتەکان کۆپی بکەین. ئێستا من لێرە یەکەم دانیان یوتیوبم هەڵبژاردی یوتیوبی دەکەینەوە. لە ناو کەناڵەکەی خۆت لای دەستڕاستی سەرەوە کە ئەوانەی کە یوتیوب بە ئینگلیزی بەکاردێن لە دەستڕاستی سەرەوە سێ خاڵ هەیە دەست لەسەری دادێن لە عەرەبەکە لای دەست چەپە دەستی لەسەر دادێن و یەکەم دانەیان share لە عەرەبەکەی نووسراوە مشارەکە لە خوارەوە copy link هەیە ئەگەر copy link هەبوو ئەوە دەستی لەسەر دادێن کۆپی دەکەی لە زۆر موبایل هەیە copy link ەی نادۆزنەوە دەتوانی بڕۆی لێرە بە دوای note بگەڕێ کە note دۆزیەوە خۆی ڕاستەوخۆ دەیباتە ناو note ێک. ئینجا دەتوانی کۆپی بکەی ئەو لینکەیە کۆپی دەکەین و دەگەڕێینەوە ناو ئەو note ێک کە ئامادەمان کردبوو لە یوتوب ئەلێرە دەینووسین ئەوە لۆ کۆتایەکەی بۆی ئەمە ئاسانی بتوانین لینکە دابنێن. ئێستا دەڕۆین ئەوەی ئینستاگرامیش کۆپی دەکەین دەڕۆینە ناو پرۆفایلی خۆمان لە ئینستاگرام دەست دەنێن سە edit profile username ەکەمان دیارە ئەو username ەی کۆپی دەکەین. دەگەڕێنەوە ناو note ەکە ئینستاگرامەکە بە هەمان شێوەی یوتیوبەکە دەنووسین. بەم شێوە دەنووسین username ەکەش لە دواوەی دەنووسین ئەو username ەکەمان paste کرد. ئێستا ئینستاگرام یوتیوب بەهێنایە دەڕۆین سناپچات دەینین. دەڕۆین ناو سناپچاتەکەمان لە ناو سناپچاتەکە دەڕۆین سەر بیتمۆجی خۆمان هێمای share ێک هەیە لە لای سەرەوە دەست سەری دادەنێن لە خوارێ کۆپی هەیە کۆپی دەکەین ئەوە گەر ئەکاونت شخصی بیتن ئەگەریش مەسەرەن public profile تەبی کێشە نیە هۆردک هەمان شتە دەڕۆی سەر public profile ەکە لە دەستەڕاستی سەرەوە ئەو هێمای setting ە هەیە دەستی لەسەر دادنێی share profile هەیە ئەوە share profile URL یان مس لینکەکەیە ئەوەیان ئەلێرە کۆپی دەکەی بە هەمان شێوەی ئەوەی ترەگە کۆپی دیار نەبوو دەتوانین بینێری لۆ ناو note ەکی هەمان شتە لێرە کۆپی دەکەینەوە دەڕۆینەوە ناو ئەو note ێک کە مەبەستمان بوو ئێستا سناپچاتمان شینا لێرە paste ی دەکەین ئەوە سێ دانەی تەوا بوو دەڕۆین تلیگرامەکەمان دەین. دەڕۆی ناو تیلیگرامەکەمان دەڕۆی ناو کەناڵەکەمان لە تیلیگرام دەست لەسەر وێنەی کەناڵەکەمان دادەنین لە خوارەوە ئەوان کە دەیبینی ئەوە لینکی کەناڵەکەمانە دەستی لەسەر دادەنێی و کۆپی دەکەی ئەگەرش مەسەلەن کۆپی نەبوو دەتوانانی دەستی لەسەر دابنێی یەک جار یەکسەر لە share ی هەیە دەینێرین لە لۆناو note ەکەی بە هەمان شێوە دەتوانی کۆپی بکەی با بچین ئەوەش لێوی دابنێین. تێبینێک لە تیلیگرامەکە ئەگەریش مەسەلەن ئەکاونتی شخصی بوو کەناڵ نەبوو بە هەمان شێوە username ەکەت لە دوای ئەوەی دەنووسی خۆی بەو شێوەیە HTTPS دوو نقطە double شارحەکە TM دوای ئەو خەتیان username ەکەت دەنووسی. مەسەن ئێستا username ی کەناڵەکەی من فێرکاری چوارە بەڕێزت بزان username ەکەت چییە لە تیلیگرامت ئەوەی لێرە دەنووسی. ئێستا دەڕۆین لینکی تیکتۆکیش دەین. دەڕۆین ناو ئەکاونتی خۆمان لێرە دەست دێنە سەر edit profile دەست دەنێن سەر ئەوەی خۆی کۆپی دەبیتن دێنەوە لە ناو note ەکە ئەویش دادەنین بەس لەبیر نەکەین ئەوەش بە هەمان شێوە دەبی ئەو HTTPS لە پێش دابنێن. ئێستا تیکتۆکەشمان تاو بەس page ەکەمان مایە لە فەیسبوک. دەڕۆی ناو فەیسبوک دەڕۆی ناو page ەکەمە تەبان ئەوان username ەکەمان ئەوەی لە ژێر ناوەکە هەیە ئەو username ە فێرکاری چوار نووسراوی بەڕێزت هەر username ەکە بەس ئەو username ەی بزانە و دێن لێرە دەینووسینەوە دەڕۆینە ناو note ەکە بە هەمان شێوەی لینکانی سەرەوە دەبێ ئەوەی بنووسین HTTPS. ئەو دوو خاڵە دوو شارحەکە. لە دوای ئەو خەتە username ی خۆت دەنووسی page ەکەت بۆ نموونە page یان account ی شخصیە. ئەمن ئەو شەش دانەیەم لۆ نمونەی هینای ئەگەر بەڕێزە تۆڕێکی تری چیش هەبوو بۆ نمونە تویتەر یان هەر تۆڕێکی کۆمەڵایەتی تر یان دوو یوتیوبت هەبوو یان تر دوو سناپچاتت هەبوو دوو تیلیگرامت هەبوو توانێ هەمووی لێرە دابنێی ئەو لینکەکانە دەڕۆینە ناو وێبسایتەکە وێبسایتەکە تەوان لینکەکەیتان لۆ لە comment ی دادەنێم ئەویانە لە گوگل کڕۆم دەڕۆینە ناوی. کە پرۆفایلی من بۆ ئەوەیان کە دەیبینن لە خوارەوە create page هەیە لە دەستەڕاستی خوارەوە دەستی لەسەر دادەنێین لێرە دەست دەنێنە سەر join for free یەکەم دانیان دەڵێ username ەک لۆ ئەو پرۆفایلت دروست بکە username ەکە ئەوە هەڵدەبژێری ئەگەر هەبیتن وا باشترە username ەکانی هەموو تۆڕە کۆمەڵاتەکان دووەگریگوی بەڵام ئەگەر نەبوو دەتوانێت بیگۆڕی بۆ نمونە ئێستا من لێرە ئەوەی دادەنێم ئەگەر هەبیتن فێرکاری چوار. دیارە کێشەی نیە لێرە دەڵێ ئێمەیلێک بنووسە لەوەی بتوانانی ئەو لینکەی دروست بکەیت ئێمەیلێک لێرە دادەنێین دوایەوە دەلێ password ێک دروست بکە password ەکە لە یەکەم لێ دەی لە دومیش دووبارە دەکەیەوە دوای ئەوەی ئێمەیلمان داخل کرد لەگەر password ەکەمان لێرە دەست دەنێ سە continue. ئێستا دەست دەنێ سەر next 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 get started. لێرە دەڵێ وێنەیەک لۆ پرۆفایلەکەت هەلبژێرە cover و وێنەی پرۆفایلش بە هەمان شێوە توانی بڕۆێ ناو گەلەری موبایلەکەت وێنەیەک دابنێی داوای وێنەکەت هەڵبژە دەست دەنێ سەدان گەورە بچووکەکەی دەتوانی گەورەیکە یان بچووکیکەیەوە بە قیاسی خۆت دەست لەسەوەی دادەنێی دەست دەم دانێ ئەو وێنەکەمە دانێ لۆ cover ەکەش دەتوانی ڕەنگکەی بگۆڕی مەسەلەن دەکەی سۆر شین هەر ڕەنگێک کە خۆت حەزت پێیە با جارێ مەم ئەو مۆرەی دابنین یان دەیکەینە شین جوانترە زۆر باشە لێرە ناوەکەت چی بنووسرێ ناوی ئەو پرۆفایلە توان مەسەلەن ئەم لێرە دەینووسم فێرکاری مۆبایل بەڕێزت ناوی ئەوەی کەم بەسە دەتوان ناوی خۆت بنووسی location ەکەت لە کوێ مەسەن دەتوانی بنووسی هەولێر کوردستان سلێمانی کوردستان یان عێراق هەر شوێنێک کە خۆتەتەیە بۆ نمونە من دەنووسم لە بەشی bio ش دەتوانێت تا 200 پیت بنووسی تر بە گوێرەی خۆت کات بینوسی بۆ نمونە دەنووسم دەتوانانی بینەری بابەتەکانمان بی لەو تۆڕانەی خوارەوە. ئێستا کەوانەمان تاوا کرد دەست دەنێینە سەر save. ئەو هەنگاوە جێبەجێ بوو. دوای ئەوەی کەوا save کرد لێرە لە خوارەوە دەست دەنێن سەر add new ئەویان دەست سدا دنێ یەکەم دانێ لینکی هەڵدەبژێری لێرە ئەو لینکانەی کە دامان نابوو یەک دەین کۆپی دەکەین ئێستا یەکەم دانیان کە یوتیوب و select ی دەکەنەوە تەبان کۆپی دەکەین و دەڕۆینەوە ناو ئەلێرە ئەوە لینکەی دادنێین title ەکەش چییە ئەوە دەنووسین کەناڵی یوتیوبەکەمان یان هەر یوتیوبەکەم ئەوەیان done لە سەدانەوە یوتیوبەکە save دەبیتن تەبان ئەگەر ئەو دانەیە کە save بوو ئێستا دەست دەنێن سە add new دووبارە لینک دەڕۆین دووەم دانیان دەینین کە ئینستاگرامەکەیە بە هەمان شێوە کۆپی دەکەین لینکەکە لێرەی دادەنێین لێرە ناوەکەی دەنووسین. دەست لەسەر done دادەنین بۆ ئەوانی تریش بە هەمان شێوە. ئێستا هەمومان دانا دەتوانین جێگەیان بگۆڕین مەبەست کامانە لەسەرێ بۆ نمونە تۆ یوتیوبەکە بێسە دەستی لەسەر دادەنێی دەی بەسەرەوە فەیسبوکەت دووەمە یان تیکتۆکەت دووەم دەوێ یا تێلگرام بۆ نمونە تێلگرامەکەی دەبەمە دووەم دەست لەسەر ئێرە دادەنێی و دەیبێ سەرەوە بۆ نمونە دەتەوێت سناپچاتەکەش بێ سێم دانایە تر بە ئارەزوی خۆت دەڕۆی ئەوێ. ئێستا وانەمان کە تەواو کرد دەست دەنێ سەر save. لینکەکە بەو شێوەی لێهات کە خۆمان دروستمان کردبوو. ئێستا ئەو لینکەیە دەیبەین لە ئەو جێی کە مەبەستمانە دایدەنێین. بۆ نمونە لە bio ی تیکتۆک لینکەمان تەمان بە گوێرەی username ەکە کە دامان ناو لینکە ئەوەی کە ئێستا دروستم کرد سۆلۆ dot two فێرکاری چوار ئەوها لێهات. ئەوەی کە یەکەم جار دروستمان کردبوو لە سەرەتا داماننا ئەو لینکەیان ئێستا کۆپی دەکەم و دەیبمە ناو تیکتۆکەم. ئەو لینکەی کە کۆپیم کرد ئێستا دەیبمە ناو تیکتۆکەم. لێرە دەست دەنێ سە edit profile لە بەشی وێبسایت ئەو لینکە دادنی کە هەمان بوو. ئەوەیان با بسڕینەوە. ئەو دەست دەنێنە سەر save. تەبعەن ئەو وێبسایتە پێشتر لۆ هەموو ئەکاونتێک هەبوو کە دەیکردە بزنس. بەداخەوە ماوەیەکەوە لە ساڵی نوێ وای لێ هاتووە ئەگەر 1000 follower نەبی لە تیکتۆک ئەو بەشەیە کارا نابیتن. بۆیە ئەوە وەک ئاگدارێک بۆ بەڕێزانێک کە نییانە. لە ئینستاگرامیش هەیە بە هەمان شێوە. لێرەش توانی شتێک بنووسی. بۆ نمونە من پێشتر نووسیمە لینکی هەموو تۆڕە کۆمەڵاتەکانم. ئێستا کە دامان ناتاقی دەکەینەوە دەست سەر ئەوەیدا هەر کەسێک دەستە سەرەوەی دانێ ئەو تۆڕانەی ترمان دەبینێ کە دروستمان کرد. ئەوە تازە بینیتەن دروستمان کرد و دەست لەسەر هەر کامیان دابنێ دەتوانی بڕاتە ناو ئەوەکان. بۆ نمونە لەسەر تەلیگرامی دەڕاتە ناو تەلیگرامەکەمان. دوای ئەوەی هەموو هەنگاوەکانمان جێبەجێ کرد ئیمەیلێکمان دەدێتەوە لە ناو ئەو جیمەیلە کە داخڵمان کردبوو دەڕۆینە ناوی. لێرە دەلێ verify email address، دەلێ دڵنیا بکەرەوە کە تۆ خاوەنی ئیمەیلەکەی. تەبعەن دەست لەسەر شینەی دادنێ هێما شینەی دادنێ و verify دەبێت و کێشە لە دروست نابێتن. تاو ئێستا verify بوو. هیوادارم ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ بوو بیتن لایکی ڤیدیۆکە بکەن و لە کۆمێنتی سەرنجی خۆتان بنووسن. زۆر سپاس کە بینەر بوون، خواتان لەگەڵ.